ماڵی شەیسم کۆی ئاسایشە، دوا هەمین شەیدی یەکێتی. ئەم ماڵە پڕا لە یادگاری و چیرۆکی داستانامێزی ئەو فەرماندا چاونەترسەی گەرمیان. ڕۆژانێک بوو شەیسم کۆ چیرۆک و داستانی خۆی و هاوڕێیانی بۆم خێزانە دەگێڕایەوە. ئێستا لە ڕۆژی شەیدی یەکێتیدا هاوسەرەکەی بە شانازییەوە باس لەو ڕۆژانە دەکات کە سمکۆ هەڵۆ چاونەترسەکەی گەرمیان لە کاروانی خەباتیدا پێیدا تێپەڕیوە. دڵیشم ناهاو تەلەفۆنیشی بۆ کەم، هەموو تەلەفۆنەوە زۆر جارن لە کەمینا تەلەفۆن خراپە. ئیتر خۆم ئەگەر دەی خۆت بگرە دەی چاوەڕێ کە دەی تا هیچ سەرەتا من وەکو خێزانی شەهیدێک سەرە ڕێز و نەوازش دەهانێم بۆ بەردەم گوڵکۆی هەموو شەهیدانی کورد و کوردستان بە تایبەتی شەهیدانی یەکێتی. ئەوە نە بە دڵسۆزی، ئەوە نە بە حەزیە کرد هەموو شتەکان بەدەست خۆی بکە، حەزیە کرد یعنی بستی خاک ئەو خۆتان ئاگادار نەبوون لە سەیتەرەکە، ئەو وەختە حەزی نەئەکرد هەموو شوێنەکان چۆڵ کرا. ئەو ئەیوت ئەگەر ئاسایش نەبێ، ئەگەر خۆمان نەبین لێ کەلار یعنی کەلار تەواو بێ، ئەو بۆ قەنەعەتە و ئیشیە کرد حەزیەکە ئەو ئەیتوانی نیکە بەس حەزیە کرد بەدەستی خۆی بیکات. ماندووبوونیش لای نەبوو، بە هیچ جۆرە ماندووبوون لای نەبوو. شەو ڕۆژی خست بۆ سەرێک لە پێناو پارێزگاری کردن لەم خاک وڵاتە تاکە ئاواتشی هەر ئەوە بۆ مناڵەکانشی هەر ڕێبازەکەی خۆی ون نەکەن و خوێندنەکەش تەواو بکەن. ئەو هەتا ئەو جارش کە سەریشی زامار بوو و قاتشی وایلی هات ئەوە نەبوو، بەڵام ئەوە پەکی بخات بڵێ ناڕۆم ئیسراحەتەکەم ئەم لەولایە بکە. ئەوە زیاتر بۆ دڵخۆشە بوو، زیاتر ینی وەکو شانازیەک وا بوو لایکە ئەو زامار بووە. ئەم شەهید بوونیشی باوەڕەکەی ینی زۆر لە پێش چاوی بوو، ئەیشی زانی قسەیشی بۆ مەکرد بەڵام هیچ سڵیشی ناکرد. منیش هەر بە هەمان شێوەی ئەو سەیر مەکرد ئەوە ینی باوەڕەکەن حەز مەکرد خۆمیش هەموو کاتێک لەگەڵا بوومە. ئەوە نە ئەترسام، ئەوە نەبیرم لەمە ڕۆژش ناکردو. اینجا زۆر جار باسیەکرد خۆی کە چون بۆ پێشمەرگایەتی مناڵ بووم، هەتا پیاوێک شە خەڵکیم ئاوەیە نازانی وتوێتی کوڕم پەرلەم مەکە، تۆیش ئەیکەیت و کوڕەکەی تۆیش ئەیکە، هەر تەواو نابێت. ینی زۆر جارم قسەی بۆ مناڵەکان یەکرد. ئێرە ناحی سەرقەڵایە، لێرە دوا مەنزڵگەی شەیسم کۆی ئاسایشی لێیە. سەردەشتی کوڕی دەیەوێ لە ڕۆژی شەیدی یەکێتیدا بە دانانی چەپکەگوڵی وەفا و خۆشەویستی خۆی لەسەر مەنزڵگای باوکی، ئەوەش بە گوێی باوکە شەهیدەکەیدا بدات کە هێشتا کاروانەکە بەردەوامە و یەکێتیەکەی هەر لە سەنگەرە بۆ دوژمنانی ئەم هەرێمە. لەم یادەدا کە یادی ڕۆژی شەیدانی یەکێتیە، سەری ڕێز و نەوازش لەعلمن لەعز گەورەی و گوڵکۆی تێکرا شەیدانی یەکێتی نیشتمانی کوردستان و شەید سمکۆی باوبوو، کە دیارە یەکێتی ئەم کاروانەی بەردەوامە و دانەبڕەوە لەم کاروانە کە باوکی منی زۆر کە شەیدی ئەم کاروانە بوو. لەو ڕێگەدا گیانی خۆی بەخت کردو و پارێزگاری لە وڵات و نیشتمان کردو و منیش باڵێن دوو پاتەکەمەوە کە دەگەژەی پێدەری ڕێبازی باوکم بوو. دنیام کەوەی لە یەکێتی کە لە سەرتای دروستبوونیەوە شەیدێکی زۆری داوە بۆ پارێزگاری لە خاک، لێرەشەوە دڵنیاییەك ئەدەم کە یەکێتی درێخی ناکە لە شەهیدان بۆ ئەوەی شەهیدی بدا بۆ ئەوەی خاک وڵاتی خۆی بپارێزێت. شەهید مقەدەم سمکۆ عەلی لە بەرەبەیانی ڕۆژی یەکی 11/1971 لە گوندی قولیجانی سەرحەد لە گەرمیان لە بنەماڵەیەکی کوردپەروەر و قوربالیندەر هاتووەتە دنیاوە. لە لاوێتیەوە ئەم ڕۆڵە چاونەترسەی گەرمیان کوردایەتی لە خوێنیدا جۆشی دەدا، بۆیە بڕیاری داوە بچێتە شاخ و لە شاخ دوو جار بۆەوەی کەمی تەمەنەوە لە پێشمەرگایەتی وەرناگیرێ. بەڵام دواجار لە تەمەنی 15 ساڵیدا و لە ساڵی 1986 بۆتە پێشمەرگای لە تیپی پەنجاوێکی گەرمیان. لە ماوەیەکی کەمدا وەک پێشمەرگەیەکی وریا و زیتەڵ و قارەمان دەرکەوتووە. لە دوای ڕاپەڕین و لە ساڵی 2006 بۆ 2009
لی پرسراوی بنکی آسایشی زینا نبوا دواتر لسالی 2009 بو تا لی پرسراوی بنکی آسایشی کوکسی زنداباتو آزایتی و قارمانتی اکی کردی با منجی تیرورستانی داعش دواجار لا کوتا شوکانی مانگی 11 2019 لگل دو لاوریکانی کوتنا بوسی تاریک پرستانی داعشو شهید کران شهید مقدم سمکوی آسایش لگل شهید زیاد خلیفه سلطان هر دوکان دو همین شهیدن که یکیتی بو پاراستنی آرامی و آسایشی امولاتا بخشی ویتی بلام کوتا شهیدی حزبی شهیدان نابن چون که هشتا کاروانکا بردوامی هیا شاهو ابراهیم گلی کردستان گرمیان